Master Corollary in Kyrgyzstan. Roji Dusham. برواری 23 تموزی 2017 لشاروشی کلاری ناوندی داری گرمیان کالیجی پروردی سر بزانکوی گرمیان پنجم کنفرانسی زانستی خوی سازه که تایبت بزانست بنراتیکن زانستی ماتماتی، کیمیا، فیزیا، بایولوژی و تبیجی کنفرانس زانیاری زیادری با کنالی ریگا خسترو زاتر لە 123 توێژەر بە 60 توێژینەوەی زانستی بەشداریان کردووە و ئامانجی ئەمە لە سازدانی ئەم کۆنفرانسە دیارە لێک نزیککردنەوەی باحسانە یان توێژەرانە بۆ بتوانین کۆمەڵگەیەکی ئەکادیمی دروستکەین بتوانین توێژینەوەی هاوبەش ئەنجام بدەن و هەروەها بەرفراوانکردنی پانتایەکانی توێژینەوەی زانستی لەو بوارانە و هەروەها دۆزینەوەی خاڵی هاوبەشە لە نێوان ئەو زانستانە بۆی توێژەران بتوانن کاری جددی لەسەر بکەن توێژەرانی بەشدار لە کۆنفرانسەکە باسەوە دەکەن کە ئەوان چارەسەری زانستیان خستۆتە ڕوو بۆ چارەسەرکردنی ئەو کێشە و گرفتانەی کە ڕووبەڕووی ژینگە و ئاوی دەڤەری گەرمیان بۆتەوە توێژینەوەکەی ئەمڕۆمان بایەخی بەوە داوە و ڕێگایەکی زانستی پیشانەدا کە ئێمە ئەتوانین ئاو پاک بکەینەوە یاخود ڕووبار پاک بکەینەوە بەم ڕێگە بایۆلۆجیە بەم ڕێگەی بەکتریا کە لە کاتێکدا بەکتریا خۆی پیسکەرە زۆر جار نەخۆشی خەرە ئێمە هەوڵدەین بەکاری بینین وەکو شتێکی سوودمەند بەڵام بەڕاستی پێویستی بە کۆمەڵێ تەقەنی وردەکاری هەیە هەنگاو نراوە لە وڵاتی ئێمە بەڵام هێشتا وا ئەزانین زۆری ماوە پێویستی بە دەستگا پەیوەندیدارەکانی وەکو کۆمپانیاکان وەکو حکومەت وەکو زانکۆکان هەیە بە یەخی زیاتری پێ بدەن بەحسی ئەمڕۆم لەسەر وەتەر کواڵیتی ئەواتە جۆری سەرچاوەکانی ئاو بەتایبەتی ئاوی ژێر زەوی لە کفریە تیش کراوەتە سەر کواڵیتی ئاواتە جۆری ئاو لە ڕووی بایۆلۆجی و فیزیایی و کیمیایی و بۆ ئەوەی بزانین ئایا ئەو ئاوە گونجاوە بۆ بەکارهێنان لە ڕووی کشتوکاڵەوە یان گونجاو نیە ئێمە ئەگەر بەراوردی بکەین لەسەر سەرچاوەکانی ئاو بەتایبەتی لە ناوچەی گەرمیانە ڕەنگە کفری خراپترین جۆری ئاوی هەبێ بۆ خواردنەوە بۆ کشتوکاڵکردن بەڵام ڕەنگە کەلار کەمێ باشتر بێت ئەگەر بەراوردی بکەین لەگەڵ کفریا بەڵام باشترین ناوچە کە ئاوی ژێر زەویتیایە ڕزگاریە کە کواڵەتی ئاویەکەی زۆر زۆر بەرزە گەر بەراورد بکرێت لەگەڵ ناوچەکانی ترا هۆکارەکە ئەگەڕێتەوە بۆ چەند شتێک یەکەم ڕەنگە بۆ جۆری ئەو بەردەبێ کە ها لە ژێر زەویە دووهەم هەنێ جۆر هەیە لە خوێ کە هەلە بەتایبەتی لە چینەکانی ژێر زەوی ڕەنگە کاریگەری دروستکە لەسەر جۆری ئاو لە ژێر زەویە کۆنفرانسەکە بۆ ماوەی دوو ڕۆژ بەردەوامی دەبێت و زیاتر لە 25 زانکۆ لەسەر ئاستی هەرێمی کوردستان و عێراق و کۆماری ئیسلامی ئێران و وڵاتانی دیکە بە توێژینەوە بەشداریان تێدا کردووە بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان